وەڵا چاک زۆریتان چاک وەڵامتان نەداوەتەوە، بەس چەند کەسی. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. دەرسی پێشوو صفات الحروف مان وەرگرت، تایبەتمەندی پیتەکان. وتمان صفات الحروف چەند صفەمان هەیە؟ بەڵێ، 17 صفەمان هەیە، 17 صفەمان هەیە. وتمان هەنێ صفە هەیە هاودژی هەیە، هەنێ صفات هەیە هاودژی نییە. باشە، ئەو صفاتانەی وا هاودژیان هەیە چەند صفەیە؟ بەڵێ، دژی پێنجە، پێنجە دژی پێنجە 10 ئەکا. یەکەمینی الهمس دژی چییە؟ الجهر. پیتەکان هەمس چییە؟ کتێبەکانتان داخن بێزەحمەت. بەڵێ، پیتەکان الهمس فحثه شخص سكت. پێناس هەمس چییە؟ تەها ئەبێ لەبەرتان بێ. جريان النفس، نا نفس، نفس هەناسە. جريان النفس عند النطق بالحرف، يعني پیتەکانی فحثه شخص سكت. پێناس جەهر چییە؟ بەڵێ، انحباس جريان النفس عند النطق بالحرف. پیتەکانی چییە؟ جگە لە پیتەکان فحثه شخص سكت، پیتەکان تر گشتی جەهرە. ئەوە تایبەتمەندی یەکەم دژەکەی کەوا هەمسە دژەکەی جەهرە. تایبەتمەندەکەی تر صفاتەکان تر شدە دەها و بینیان چییە؟ شدە دژەکەی ڕەخاوەیە، بینیان تەوەسوتە. باشە، وتمان شدە چییە؟ پێناسەکەی؟ بەڵێ، دەها، بەڵێ. ئەوە لغة لای ئەهلی لغة عربية، أي لا اصطلاحا كوا لاي أهل إصلاح أهل التجويد. وتمان ئاگاتان لێبێ کە لە هەمس و جەهر باس نەفەسەکەین، لە شدە و تەوەسوط و ڕەخاوە باس چیەکەین؟ باس دەنگەکەین، صوت. كوا الشدة انحباس جريان الصوت عند النطق بالحرف. پیتەکانی چییە؟ أجد قط بكت. ئەوە چییە؟ پیتەکان شدە. باشە، تەوەسوط چییە؟ پێناسەکەی؟ لغة نام، اصطلاحا. بەڵێ، اعتدال الصوت بين الشدة والرخاوة عند النطق بالحرف. ئەمە پێناس کەوا باسیان کردو و پێناسی ترمان باس کردمان چی؟ أنه لا يجري الصوت مع جريانه، لا ينحبس انحباسه مع حروف الشدة، ولا يجري جريانه مع حروف الرخاوة، وإنما يجري بعضه وينحبس بعضه. پێناسەکانی چییە؟ پێناسەکان تەوەسوط، عفوا، نا، پێناسەکان پیتەکانی، بەڵێ، پیتەکانی لین عمر. باشە، ئێستا شدەمان زانی، تەوەسوتمان زانی، ئێستا ڕەخاوەمانێ. پێناس ڕەخاوە چییە؟ بەڵێ، جريان الصوت عند النطق بالحرف. پیتەکانی چییە؟ ئێ ئێ يعني لين عمر شت ڕەخاوەیە؟ ئەی چییە؟ ئەلێی كل الحروف عدا حروف الشدة والتوسط. گشت پیتەکان، پیت چییە؟ ڕەخاوە. گشت پیتەکان جگە لە پیتەکان شدەکەوە أجد قط بكت، و جگە لە پیتەکان للعمر کەوا تەوەسوتە. ئەو پیتانە دەرکە، ئەوانەی تر گشتی چییە؟ ڕەخاوەیە. تا ئێرە باسمان کردوانە بوو؟ باش. عفوا. نا نا استعلام أول. استعلام هی ما باس بەڵێ مادام استعلامان باس کرد استعلا پێناسی چییە؟ بەڵێ العلو والارتفاع اصطلاحا. عليكم السلام ورحمة الله وبركاته. بەڵێ ئێ عند النطق بالحرف. پیتەکانی چییە؟ خص ضغط قض. ئەوە پیتەکانی استعلایە. الاستفال دژەکەی چییە؟ استفالە. بەڵێ دا پیتەکانی چییە؟ عدا حروف الاستعلاء. عدا حروف الاستعلاء. ئیسە دێین باس سفەتی تازاکەین، تایبەتمەندیە تازە کەوا وەرمان گرت، الإطباق والانفتاح. الإطباق والانفتاح. الإطباق لغة الالتصاق، واصطلاحا انطباق اللسان على الحنك الأعلى عند النطق بالحرف. کەوا چییە؟ زمانت سەرکەوێ بۆ مەڵاشوو، ئینجا زۆربەی زمانت ئەنووسێتە مەڵاشوو، زۆربەی زمانت ئەنووسێتە مەڵاشوو، کەوا پیتەکە دەرخەی، کەوا پیتەکە ئەخوێنیتەوە ئەو کاتە. پیتەکانی چییە؟ وصاد ضاد طاء ظاء مطبقة. صاد ضاد طاء ظاء. ئیستا کەوا ئەلێین صادەکە ئەلێین صا دەیگشتان حەسکە کەوا لی صا بزانە دەنگەکە چۆن سغڵەتە بێ و دەرناچێ. صۆ صا دەی صو صی صا صو صی. باشە دێین ئەوەی تر صم دین ئەلین صادقون. جگە لەوە با بێتە بیرمان دەرچەی سادەکە لە کوێوەیە؟ مەخرەج ساد کێ دێتە بیری؟ ئەما بێ لەگەڵتان بێ وەکو ناو خۆت لەبەر کردبێ ئیستا تەواو. بەڵێ بەڵێ هەڵەیە. طرف اللسان مع ما فوق الثنايا السفلى، يخرج من طرف اللسان مع ما فوق الثنايا السفلى. دين ألين صادقون. ئاگات لێ بێ وتمان هەڵەیە لە هەڵەکان کەوا لێو دەرکەلی صودیقون. سەیر بکەن واز لە کتێب بێنن، کتێبەکان داخن، کتێبەکان داخن، ئەوەتا کتێب لە پێشتان کەوا ئەلێ صودیقونەوە هەڵەیە. ئەوە بۆیە وایە ئەوێ سادەکە قەڵەوکە بۆیە لێوی دەرەکە، ئەوە هەڵەیە. ئەوە ئینشاڵڵا کە وەرەگری ئیشمام و ڕۆم و ئیشمام وەرەگری ئەزانێ ئەوە ناکرێوە، ئەوە لە کات ئیشمام ئەکرێ. فکەوا چێری لە جیاتی ئەوەی لێو دەرکەی بەس تۆزێ دەمت کەڕ صادقون. صا جگە لەوە ئەبێت دەنگەکە لە لای مەڵاشووە دەرکەی لەسەرەوە، یعنی معنای ئەوە نییە بەس زمانت بدەیتە خەت مەڵاشووتەوە و بەس، نە دەنگەکەش ئەبێ لەسەروەوە دەرچێ. ئەها ئەلین ئا ئۆ دەی ئەوەی تر دا دا دەمت بکەرەوە تۆزێ پەنجەت کە دەمت ئۆ پەنجەت پەنجەت کە دەمت دەمت ناکەیتەوە عربي. يلا خلي اصبعك في حلقك. اوه اصبعك. ايه افتح حلقك شويه. ايه اوه فدەنگەکە چییە؟ لە سەرووە دەرەچێت فعلی صۆ دەی صادقون. هەروەها صراط مقێبن. زۆر. زۆر کەس هەیە کە وا خوێنێ ئەلێ سیڕاط، سی نا سی ڕەقەم سی بە کوردی صی فکەوا وتت صراط و زۆربە ئەمە لە سورة الفاتحە خوێنێ بێ ئاگات لێ بێ. اهدنا الص هەڵەیە. اهدنا الصراط المستقیم صراط دەی لێوت دەرمەکە مەلێ صوی نا ئەوە سیە نابێ ئێ ئێ صم صم يلا ئێ یصبر یص لێرە ئەبێ ئاگات لێ بێ وتمان پیتە ساکنەکە ئەبێ گرنگی بدەیتێ زیاد ئاگات لێی بێ تایبەتمەندیەکەی بدەیتێ چونکە لە زۆربە تایبەتمەندیەکە لە چ پیتێ دیارە دیارەدا بەڵێ لە پیتە ساکنەکە بەڵێ یصبر تۆزێ یص باشە پرسیارێک ئەم ساڵدا شدەیە یان ڕەخاوەیە یان تەوەسوتە؟ من پرسیارەکەم دیار ڕەخاوەیە. باشە وتم کات پیتەکان کاتەکانی لە کوێ هەیە؟ ئەزمینە الحروف لە کوێیە؟ شدە تەوەسط ڕەخاوە. درێژترین کات زیاترین کات کەوا پیتەکە ئەخوێنیتەوە لە کام پیتانەێ؟ ڕەخاوە کاتەکەی درێژە بێ کە پیتەکە ئەخوێنی کەوا لێرە سادەکە چیە ڕەخاوەیە ئەبێ بلێی یص بزانە کاسەکە بزانە کاتەکەی چەند درێژە یصبیر بەڵێ ڕوونەوە بوو ئەبێ حەقی بدەیتێ و غەیری ئەوە ئەبێ ئاگات لێ بێ نابێ بلێی صۆ نابێ بلێی صا ئەویش هەڵەیە لە ئیخفاءەکەیە ینصرون هەیە واکە ینصرون یان ئەلێ ینصرون ینصو ئەگەر ساکن بێ ئاگات لێ بێ کەوا ڕەخاوەکەی بدەیتێ بەڵێ دا ئەمە بە نسبەت پیت صاد ضادەکە دێنە سەر ضادەکە ضادەکە بۆ ضو ضی بەڵێ دیسان ئێ ئەگەر وشێ بێ لەسەر ضادەکە مفتوح بێ ضرب ضو ضو نابێ بلێ ضرب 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 نا ض ضو هەر دەیەکە بە کوردی بلێ دە نا نا بلێ دە با گشت فێر بین هەر ئەم دەیە قەڵەوکە بلێ ضۆ ئێ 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 ضرب ساکنم ناوێ. مكسور ضغثا دەی ئێ ئەگەر ساکن بێ ئەو تۆزێ زەحمەتە هەردووکی ساکنە تو جوانێ لە خواجە خێردا اللهم بارک بەس چی با وشەیە تر بێین لەسەری با بلێن یضرب ئێ ماشاءالله یض یض ئێ ماشاءالله تۆزێ تر ماشاءالله دووبارەی کە ڕوونەوە بوو ئەوە سادەکە بادەکە دێنە سەر طاءەکە طارق طا طو طی طارق طا زين طا افتح حلقك دمت كده ايه قافەکەت هەڵەیە بەخێر بە ئێ مەضموم طوبى مكسور طباقا. نا تیباقا طیباقا طی زمانت بکە خمە باش و طی ئێ ئیستە طا ئێ ئەگەر ساکن بێ یطلبون یطلبون. دێنە سەر ضاکە ضۆ ضۆ ضو ضی ظالمون مضموم ظلما نا ذو ظو مەخرەجی دەرچەکانی یەکە عەینەن مەخرەج فەکەوا بەس زمانە داگرێ بێتە ذو زمان سەرخە ظو ظلما ظلال ظلال. إذا ئەگەر مشدد بێ الظالمون. الظ جريان جريان النفس لو جريان الصوت جريان الصوت فحتى لو شخص سكت ضائي تیایە بە جريان صوت ئەری ئەڵ بلێ بێ لە دەنگەکە ڕێ بکە ئینجا دوایی ئەڵ ئەڵ دەی نا ئەل لامەکە لەفظ ناکرێ دەی. ئەگەر ساکن بێ یظلمون. مەلێ یظ یظ لا نا یظ نا یظلمون یظلمون. ئەم ئاخر ڕاکە ڕەخاوە نییە ئەبێ کاتەکەی درێژتر بێ. تۆ لە هاسێکم بۆ تێخم وەکو تۆ یظلمون تەواوە. ئەی چۆن ئیستا بزانە یظلمون تەواوە. ئیستا یظلمون نا ڕەخاوە شدە نییە یظ ئەبێ دەن دەنگەکە ڕێ بکا دەی بلێ یظ درێژ کە زیاد درێژی کە یظ دەی ئیستا تەواو بێنە ڕوونەو بوو. ئەوە ئیطباقە. دێین دژی ئیطباق چییە؟ انفتاح. انفتاح چییە؟ الابتعاد دووربوونەوە لە یەک. اصطلاحا انفتاح ما بين اللسان والحنك الأعلى دووربوونەوە کەوا زمان و مەڵاشوو دوورە بنەوە لە یەک کەوا ئەو کاتەی کەوا پیتەکان خوێنی پیتەکانی چییە؟ هەموو پیتەکان جگە لە پیتەکان اطباق کەوا صاد و ضاد و طاء و ظاء صاد ضاد طاء ظاء هەموو پیتەکان تر چییە؟ انفتاحە کەوا پیتەکان ئەکەیتەوە دەنگەکەت نابێ بڕواتە سەرەوەوە ڕوونەوە بوو ئەوەش پیتەکان انفتاح. دێینە سەر اذلاق و اصمات. اذلاق و اصمات زۆر زۆری زانایان باسی ناکەن. ڕاست لە کتێبەکە نووسراوە بەس چی لە پیتەکان تر کەوا لە تایبەتمەندیەکان تر هەموو پیتەکان وەرەگرین تەتبیقی عەمەلی هەیە چۆ بە چ شێوازێ پیتەکە ئەخوێنی ئەمە دەنگ ڕێکە ئەوە دەنگ ئەبەستی ئەوە هەناسە ڕێکە ئەوە هەناسەکە ئەگری ها ئەوە لێرەوە زمانت سەرکەوێ بۆ سەروەوە ئەوە لەوێ زمانت دابەزێ ئەوە لەوێوە دەنگەکە لەلایەن سەروەوە دەرەچێ ئەوە لەلایەن سەروەوە دەرناچێ. لا اذلاق و لا اصمات ئەو شتە نییە بۆیە شتی عەمەلی نییە بەس مجرد پێناسێکە و ئەیخوێنیتەوە بۆیە هەنێ زانایان هەر باسیشی نەکرد ئەسڵەن هەنێ زانایان لەناو کتێبەکەشی نەینوسی ئەم صفاتانەی نەنووسیوە اذلاق و اصمات ئێمەش بۆیە دێینە سەری بەس بۆ ڕوونکردنەوە ئاسایی بە شێوازی ئاسان بەس بیزانین الاذلاق لغة حدة اللسان وطلاقته بە شێوازی جوان ئاسان دەرەچێ. اصطلاحا خفة الحرف وسرعة النطق به کەوا پیتەکە سوکە بێ و بە ئاسانی دەرەچێ لخروجه من طرف اللسان أو الشفتين لە کوێ دەرەچێ؟ لە لاپەڕەی زمانەوە یان لە دوو لێوەکەت کەوا نێزیکە لە دەرەوە کەوا دەرەچێ یەکسەر. پیتەکانی چییە؟ فر من لب پیتەکانی چییە؟ فر من لب فر من لب ئاسایی ڕوونەوە بوو. ئەوە پیتەکانێتی. الإصمات لغة المنع. ئیستا لەوانەیە بلێن مامۆستا لە پیتەکان تر هەمووی وتی پیتەکە وا بخوێنە و زمانت وا لێکە و وا بکە و وا مەکە لێرە بۆ نەیوت؟ بۆیە لە پێشوو پێتان وت زانایان لەمە شتێ تطبیق عمل نییە باسی کەم بۆتان چۆن پیتەکە ئیصمات کەی چۆن ئیذلاقی کەی ڕوونەو بوو؟ إصمات المنع ثقل الحرف وصعوبة النطق به لخروجه بعيدا عن طرف اللسان والشفتين کەوا پیتەکە بە قورسی دەرەچێ. وا بە ئاسانی دەرناچێ وەکو پیتەکان فر من لوب ئەمە گشت تایبەتمەندێکان کەوا هاودژیان هەیە چەند هاودژیان هەیە؟ پێنجە پێنجی هاودژی پێنجە کەوا وتمان هەموو پیتێ لە پیتەکان زمان عەرەبی کەمترین صفە چەند صفە وەرەگری هەیە؟ پێنج صفە وانە؟ ئیستا دێین بە صفەی پیتێ وەرگرین مەثەلەن یفتح وانیە ئەم فاء ساکنە. ئیستا پرسیارەکەم تا ئێرە ئەم سفاتەمانە وەرگرت تا ئێرە فاءەکە چەند سفە وەرگری؟ ناوێ بەژمێرە ژماردنی ناوێ من تەواو پێنج ماڵە بیرکردنەوەی ناوێ ژماردنی ناوێ پێنجت هەیە ماڵ تەواوەوە قاعیدە پێنج کەمترت نییە پێنج بە بانەوەت هەیە بەس کەمترت نییە فە لە کوێ پێ لێت پرسیار کرا یەکسەر ئەتوانی بلێی پێنج کەوا چییە هاودژی هەیە ئینجا دەی سەیرەکەی ئەوانەی وا هاودژی نییە ئەگە هەبوو لە ناوە و ئەوانەی وا هاودژی نییە ئەو کاتە ئەیخەیتە سەر پێنجەکە ئەگەر نەبوو هەر لەسەر پێنجەکە ئەمێنی ڕوونەو بوو دێین فاءەکە دەی بەڵێ فەرموو. هەمزە بۆ لە پیتەکان چییە؟ فحثه شخص سكت یەکەم ئەنووسی هەمز ئێ دوایی ئەی جەهر ئەی جەهر بۆ جوانە قسەکە جوانە تەواوە. قسەکە تەواو بەس تەوای کەرەوە بۆ زیاتر ڕوونی کەرەوە بۆمان. دژی یەکن کەوا هەمز بوو هیچ نابێ بێتە جەهر سارد و گەرم کۆوە بن ئاو و ئاگر کۆوە بن پێکەوە ئەمەش وایە کەوا هەمز بوو نابێتە جەهر جەهر بوو نابێتە هەمز باشە هەمز دوای هەمز چییە؟ ڕەخا ئێ دوای استیفا. انفتاح لەگەڵ ئیدلاق. استفال انفتاح. ئیدلاق. هیچ. ئیدلاق وانیە؟ یەک دوو سێ چوار پێنج تەواو؟ ئەمە ماڵە. ئینجا دێین لە حروف التي ليس لها ضد کەوا دژی نییە فاء هەیە؟ نییە کەوا تەواو پێنج سفر هەیە دێین وشەیە تر وەرەگرین. ذالەکە بەڵێ کێ وڵامان نەداتەوە؟ بەڵێ فەرموو. بەلایەنی کەمەوە پێنجی هەیە یەکەمی. وازی لێ بێنە.